ماوەی دوو ساڵە هێزەکانی تورکیا هێرشی سەربازی لە باکووری عێراق بۆ سەر بنکەکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە ئەنجام دەدەن کە دەیان ساڵە خەبات بۆ مافەکانی کەمینەی کورد لە تورکیا دەکات. ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا بەڵێن دەدات بۆ هەمیشەیی کۆتایی بۆ مەترسیە بهێنێت کە پەکەکە و لایەنە پەیوەندیدارەکانی لە سووریا دراوسێدا دروستیان کردووە. لە چەند ڕۆژی داهاتوودا ئەمە هەڕەشە بۆ سەر ئامانجەکانی پەکەکە بە درێژایی نزیکەی 330 کیلۆمەتری سنووری عێراق دروست دەکات. بە دەستەوەرکردنی ئاسایشی سنووری عێراق، بڕیارە تورکیا ڕێڕەوێکی نوێی ئاسایشی بە درێژایی 40 کیلۆمەتر هاوشێوەی ئەوەی سووریا دروست بکات. ئەنکەرە لەم مانگەدا لە شەڕەکەی دژی پەکەکەدا دەستەباڵاییەکی بەدەست هێنا کاتێک بەغدا ئەو کۆمەڵە کوردیەی قەدەغە کرد. ئەردۆغان کاریش بۆ پەرەپێدانی پەیوەندیە نێزیکەکانی لەگەڵ سەرکردایەتی حکوومەتی هەرێمی کوردستانی عێراق دەکات. شیکاران دەڵێن ئەم جۆرە هاوکارییە بۆ ئامانجی ئەنکەرە بۆ بنبەرکردنی هەڕەشەی پەکەکە زۆر گرنگە. تورکیا سەنگ دەخاتە سەر توانای هێزە ئاسایشیەکانی عێراق لەگەڵ هێزی پێشمەرگەی هەرێمی کوردستان. هەروەها تورکیا دەیەوێت بەتەواوەتی هەموو ئەندامانی پەکەکە لە عێراقدا گەمارۆ بدات و دواتر لە ناویان بەرێت. بڕیارە لە مانجی چواری ئەم ساڵدا ئەردۆغان سەردانی حکوومەتی هەرێمی کوردستان و بەغدا بکات کە چاوەڕوان دەکرێت پەکەکە لە پێشەنگی کارنامەدا بێت. شیکاران دەڵێن بتەوکردنی ئالوگۆڕی باسرگانی دولایانە و هەروەها زیادکردنی ترانزیتی نێودەوڵەتی لە ڕێگای عێراقەوە بۆ تورکیا نفوذێکی نوێ بە ئەردۆغان دەبەخشێت لەگەڵ بەغدادا. تورکیا لە بەرامبەر ئەوە ڕێگای گەشە پێدان دابین دەکات کە بەسرە بە سنووری تورکیاوە دەبەستێتەوە. بەمەش ملیارها دۆلاری ئەمریکایی دەهێنێتە خەزێنەی بەغداوە. بۆیە بۆ ئەوەی ئەم پرۆژەیە واقعی بێت پێویستە سەقامگیری و ئاسایش لە عێراقدا هەبێت. بە جۆرێک ئەنکەرە دەیەوێت شەڕی دژی پەکەکە بەو پرۆژەیە ببەستێتەوە. ئەنکەرە لەم مانگەدا لە شەڕەکەی دژی پەکەکەدا دەستەباڵاییەکی بەدەست هێنا کاتێک بەغدا ئەو کۆمەڵە کوردیەی قەدەغە کرد. ئەردۆغان کاریش بۆ پەرەپێدانی پەیوەندیە نێزیکەکانی لەگەڵ سەرکردایەتی حکوومەتی هەرێمی کوردستانی عێراق دەکات. شیکاران دەڵێن ئەم جۆرە هاوکارییە بۆ ئامانجی ئەنکەرە بۆ بنبەرکردنی هەڕەشەی پەکەکە زۆر گرنگە. چیای قەندیل لە نێوان ئێران و عێراقدا دابەش کراوە. هەر کاتێک ئۆپراسیۆنێک لە ناوچەکەدا پلانی بۆ دابنرێت و ئەنجام بدرێت، ئەوان دەچنە ئێران، پەناگەیەکی ئارامیان دەبێت و دەگەڕێنەوە. بۆیە پێویستە ئەم هەڵمەتە بە هەوڵی ئێران تەواو بێت، بەڵام ئەوە گەرەنتی نییە. دەبینین چی ڕوودەدات. ماوەی دوو ساڵە هێزەکانی تورکیا هێرشی سەربازی لە باکووری عێراق بۆ سەر بنکەکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە ئەنجام دەدەن کە دەیان ساڵە خەبات بۆ مافەکانی کەمینەی کورد لە تورکیا دەکات. ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا بەڵێن دەدات بۆ هەمیشەیی کۆتایی بۆ مەترسیە بهێنێت کە پەکەکە و لایەنە پەیوەندیدارەکانی لە سووریا دراوسێدا دروستیان کردووە. بۆ راپۆرتی دۆریانە جۆنز، حەیدەر کەریم، دەنگی ئەمریکا.